هەمیە لە هەولێرێ بەڕێز مەسعود بارزانی سەرۆکهێرما کوردستانی پێشوازی سەید عەمار الحەکیم سەرۆکی جەڤاتە بلەندە ئیسلامی لە عێراقی و شاندەکە پێڕاکرد لە هەفتنەکەدا باسە ڕەوشە عێراق و دەڤەرە و تێکلیە ناوەرە هەردوو ئالیان هاتەکردن پشتی هەفتنەژی دە پرێس کۆنفرانسەکێدا بەڕێزان مەسعود بارزانی سەرۆکی هەرێما کوردستان و عەمار الحەکیم سەرۆکی جەڤاتە بلەندە ئیسلامی لە عێراقی تەکەز لەسەر تێکلیە خورتیان ناوەرە هەردوو ئالیان کردن و پێگیریکردنە بەدەستوورە عێراقیژی ڤە دووپات کردن لەو کنگرە ڕۆژنامەوانێدا کە بۆ هەدێک لە ڕێزار مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان و سەماحەتی عەمار حەکیم سەرۆکی ئەنجومەنی باڵای ئیسلامی ئەنجامدرا لە دەستپێکدا سەرۆک مەسعود بارزانی وێڕای بەخێرهێنانی میوانەکەی ئاماژەی بە پەیوەندی دێرین و تۆکمەی نێوان خۆیان و ماڵباتی ئەلحەکیم کرد ئەوەشی بیرهێنایەوە کە لە نێوان بارزانی نەمر و ئیمام حەکیمدا پەیوەندییەکی زۆر بەهێز و برایانە هەبووە فتوای حەرامکردنی کوشتن و شەڕکردنیشی بە هەڵوێستێکی جوامێرانەی ئیمام حەکیم وەسف کرد کە لە ساڵی 1963دا لەو کاتەی گەلی کوردستان ڕووبەڕووی دژوارترین شەڕی داسەپاوی شۆڤێنیەکان ببووە پێناسە کرد دواتریش عەمار حەکیم لەسەر بارودۆخی عێراق و پرسگەلێکی زۆر هەڵوەسەی کرد و گوتی دوای چەندین دەیە لە خەباتی هاوبەشمان لە پێناو ڕوخاندنی ڕژێمی دیکتاتۆری عێراقدا لە ئێستاشدا هاوخەباتین لە پێناو چەسپاندنی دادوەری و ئاشتی کۆمەڵایەتی و بنیادنانی عێراقێکی دادوەرانە پێداگری لەسەر شەراکەتی نیشتیمانی و دەستەبەربوونی مافی هەمووان و پابەندبوون بە دەستوورەوە بەشێکی تری قسەکانی عەمار حەکیم بوون لەبارەی کۆنگرەی نیشتیمانی و چارەسەرکردنی گرفت و پرسە هەڵواسراوەکان حەکیم ڕاگەیاند کە لیژنەی ئامادەکاری کۆنگرەی نیشتیمانی چەندین ئامادەکاری باشیان کردووە و هیواشی خواست کە لە کاتی گونجاوی خۆیدا کۆنگرەکە ئەنجام بدرێت چونکە حەکیم ئەو کۆنگرەیی وەک دەرفەتێکی لەبار بۆ گفتوگۆ و ئاشتەوایی و یەکلاکردنەوەی پرسە هەڵواسراوەکان لێکدایەوە لیس هناك ئەی عەقد یخالف الدستور والموضوع لیس موضوع دستورية هذه العقود وإنما هناك نوايا سيئة كامنة ضد تطور كردستان وهذا لا يقل خطورة عن الأنفال في تصوري لو والله مي برساري بيام نيران جدا سروق بارزاني قوتي حولي أو كساني كدا يانويد بربز بخانة بردن پیش كوتنکاني هرمي كردستان هيچي كم ترنية لبروسي أنفال سبارد بكيشو دوسي تاريخ هاشمي جيگري سروقي عراقيش بارزاني راي قياند سيد طارق هاشمي حقت مشكله منيه يعني ويلنا مشكله منها هي كسي ترنيه مشكله عراقه مشكله هيك ممكن اگر بشويكي راست دروس چاره سر نكري انجام هيك خراب يا بي بوها مو عراق من ضل نيوم استاد طارق هاشمي بتش تو ابو بغداد نتواني چيلي هيك شي نكن دي سال لا كتر بيته ومشكله كي زور گورا بخويا نتواني چيلي نه نتواني هيچيش بلين لبرەوە هەموو حەزەکەن وەک پیشاندان کە مشکلەکە لە هەرێمی کوردستان ئەسا مشکلە هەرێمی کوردستانیە بۆیە من پێشنیارم کرد گوتم هەر سێ سەرۆکاتی دانیشن و کوتاهی بە مەسەلە بینن و من قبوڵ ناکەم بڵێن مشکلەی هەرێمە و مشکلەی منە حەقیقەت ئەمە مشکلەیەکە بۆ هەموو خەڵکی عێراق و ئەبی بە شێوەیەکی وە چارەسەر بکرێ کە زیانی نەبی بۆ عێراق اینجا بە چ شێوەیەک باو سێ سەرۆکاتی ئەو بڕیارە بدەن لە وەڵامی پرسیاری پەیامنیری کوردستان تیڤیدا سەبارەت بە پرسی هەڵواسراوی یاسای نەوتوغاز لە نێوان هەرێم و بەغدادا سەرۆک بارزانی باسی لە دوایین گۆڕانکاریەکان کرد و گوتی لە دستوری عێراق دەهاتووە ئەڵێ نەوتوغاز ملکی هەموو ملەتی عێراق هیچ خلافمان نیە لەسەرەوە وارداتی نەوتوغازیش بۆ هەموو خەڵکی عێراقە دیسە ئێمە هیچ مشکلەمان نیە لەسەرەوە اینجا ئەڵێ ئەو کێلگانەی کە ئێستا دەردەێن هەرێم ئیدارەی دەکە بە هاوکاری لەگەڵ حکومەتی عێراق دیسایما هیچ مشکلی که مانی لوا ل 2007 ل مانگی شوبات پروژه کی یاسای نو تو غاز آماده کرا که بچی بو پرلمان لو پروژه ملحق که بو پاشکویک علی اگر تا مانگی پینج ام پروژه ام یاسای در باز نبو لپرلمان هر دولا بویان هیا عقود امضا کن لگل کمپانیکانی نوتی بگن يعني إيه ما يكشت من نكردو خلافي دستور يا خلافي أو اتفاق من كردو استاش إيه ما دواء كين قانوني نو تو غاسر چيزو تر بچتا پرلمان و كتائي پيبه باو شوي كي ما وقت خو اتفاق من كردو نو اكو دستكاري بكرتن و دستكاري ان كردو بلام مسألة اول نية عقود دستوريان دستوري يعني خوش انا زانن عقود زور دستوريا بلام كسانيك امرو لبغدا پيدا بون پيان وايا خويان حاكمي عراقن خەڵکی تر هیچ کەس هیچ نییە هەر خۆیانن هەموو بڕیارێکە بخۆم دەن و نایانەوێ کوردستان پێچ بکەوی تا
که اما بلای من و زور زور شده که خطرناک و گوره اما یه مسئله هرچی پرسی چکسازی و روبرو بونوی گندلیش لقسکانی سروک برزانی دا آماجی گرنگیم پید رو گوتیشی گندلکاران و اوانی لون مسئله و گلاون ددرنه دادگا او راپورته بو اوانیه اما سری کز بو او بی خلک بیدنگ ببی اما اما جدین لما مسئله و برومان پیاتی اوانی توانبارن داوکاری گشتی مکلفه همویم ده به دادگاه و دادگاه برگاره ده لچارم سیوان ما یا حکم دادری طبیعه دکری بلام کسی نیه بتوانی سرو یاسابی و هر کسی دستی هبی لگندالی ادری به دادگاه هر لو کنگر روشنموانی ده سروک برزانی بجداری کردنی عمر حکیمی لمراسیمی یادی کمیابرانی حلبجه ده به نیوبونوی پیوندکانی نیوانیانو وگرنجی پیدانی عمر حکیمی بو کارساته وجدن هجینه لگرایوه